ئێوارەی هەموو لایەک باش، تەندروست باش و دڵخۆش بن. لەگەڵتانین بۆ پێشکەشکردنی تەوەرە جۆربەجۆرەکانی ئێوارەی NRT دوو. بەخێراتنی تەواوی میوانەکانەکەم بە هیوای ماندوو نەبوون لەگەڵ ئەو کاتە زۆرەی کام ئێوارێ پێکەوە ئەیبەینە سەر. تەوەری یەکەم تایبەتمان کردووە بە قسەکردن لەسەر چۆنێتی مامەڵەی دروست لەگەڵ مناڵاندا، چونکە هەر وەکوەزانین ئەو منداڵانەن کە لە ئایندەیە بڕیارەدەن لەسەر کۆی گشتی لایەنە جۆربەجۆرەکانی ئەو وڵاتەی کە تێیدا ئەژین. هەر ئەوانن بیرۆکەکان ئاڕاستاکەن، هەر ئەوانە نەبنە مامۆستا و خوێندکاری گەورە و پسپۆر لە بوارە جیاجیاکاندا. لەبەرەوە بێت دایکان و باوکان لێهاتوویەکی باشیان هەبێت لە پەروەردەکردنی منداڵاندا و چۆنیش مامەڵەی تەندروست ئەکەن. لێرە کاک گۆران محەمەد تەواوی ئەو لایەنانەمان بۆ ڕوونەکاتەوە کە پەڕێزیان چارەسازی دەروونین. کاک گۆران ئێوارە باش و بەخێر بێیت. سپاس، ئێوارەی باش، سپاس، ممنون. زۆر بەخێر بێی. بزانین مامەڵەی دروست چییە و چۆن مامەڵەی دروست بکرێت. لە سەرەتایە باسی ئەوە ئەکەین بزانین ئایا مەبەستمان چییە جارێ لە خراپ مامەڵەکردن چییە و پێچەوانەی خراپ مامەڵەکردن ئەبێ بە مامەڵەیەکی دروست. باش، ئەگەر بین پێناسەی بکەین بۆ لە ڕاستیدا بۆ خراپ مامەڵەکردن بریتە لە هەر ڕفتارێک یاخود کردارێک کە مەبەست پێی ئازارگەیاندن بێت، ئیتر ئایا ئەم ڕفتارە یان ئەم کردارە و لە ڕێگەی جەسەدیەوە بێ یان سایکۆلۆژی بێت، یعنی مەبەستمانەوە لە ڕێگەی دەرونیەوە بێت. و بە پێچەوانەی ئەمەوە ئەگەر ئێمە هەر کاتێک توانیمان ئەم ڕفتارە ئەنجام نین یان ئەم کردارە نەکەین، ئەمە بە مامەڵەیەکی دروست. باشە، مامەڵە دروستەکان چین لە ڕووی دەرونیەوە با باس بکەین؟ مامەڵی دروست لەگەڵ مناڵە پێچوانەکەی ڕوونکەیتەوە، مامەڵە خراپەکان چین، چونکە پێچوانی ئێمە بێتە مامەڵە باشەکان. ئەتوانین لە ڕاستی داوا باسی بکەین جۆرەکانی خراپ مامەڵەکردن کامانن. باشە، یەکێک لە جۆرەکانی خراپ مامەڵەکردن پێوتێ خراپ مامەڵەکردنی جەستەیی و خراپ مامەڵەکردنی دەرونیمان هەیە کە emotional abuse ی پێوترێ بە ئینگلیزی، ینی خراپ مامەڵەکردنی سۆزی، لەگەڵ خراپ مامەڵەکردنی سێکسیمان هەیە، لەگەڵ فەرامۆشکردن یعنی ئیهمالکردن neglect. باشە، ئەمە ئەم چوار جۆرە، یعنی ئەمانە جۆرەکانی ناکرێت ناو جەستەیەکانەوە. بەڵێ، بە دڵنیاییەوە. گەر بمانەوێت باس لە خراپ مامەڵەکردنی جەستەیی بکەین، مەبەستمان لە خراپ مامەڵەکردنی جەستەیی ئەویش بریتە لە ئازار پێگەیاندنی جەستەیی، بۆ نمونە وەکو برینێک کە بە جەستەی کەسەکەوە بێت، ئەمە بە مناڵەکەوە بێت، کە ئەمە بەڵگەیەکمان ئەیا بەدەسەوانێ بۆ ئەوەی کە لێکۆڵینەوە بکەین لەم برینە. لە زۆربەی کاتەکانە ڕەنگە ئەم برینە کە بە جەستەیە مناڵەوەیە لەوانەیە بە ئەنقەست ڕوویابێت، یاخود ئەوەتا پێشگیری لێ نەکراوە، یعنی ئەوە پێشگیری لەوە نەکراوە کە مناڵە ئازاری پێ بکات. وە نیشانەکانی خراپ مامەڵەکردن بریتە لە چی؟ بریتە لە لێدان، بریتە لە ڕاوەشاندن، لە پاڵپێوەنان و فڕێدانی منداڵ، بەڵێ، بە داخکردن، یاخود لە زۆربەی کاتەکانە ئەکاتە بڵین خنکاندن، یان ئەوە تا چەند جارێک سەریە مناڵە ئەگرێت ئەیکا بەناو تەشتێک ئاوا، ئەمەش یعنی پێ ئەوترێت بۆ نمونە چەند جارێک دووبارەکردنەوەی مناڵەکە بۆ زیاتر خنکاندن. ئەمە بڵینەوە وەکو جۆرێکی ترمان هەیە کە پێی ئەوترێت خراپ مامەڵەکردنی سۆزی. بێگومان ئەمەش خراپ مامەڵەکردنێکی بەردەوامە کە لەگەڵ مناڵە بەکارهێنرێ، ڕەنگە لە زۆربەی کاتەکانە بە تەنیا دروست بێت، بەڵام لە جۆرە خراپ مامەڵەکردنی سۆزیە ئەوەیە کە کاریگەریەکی خراپ بکات لەسەر بیر و بۆچوونی مناڵەکە. بۆ نمونە ڕەنگە یەکێک لە بیرکردنەوەکانی ئەم مناڵە بێت کە بیرکردنەوەیکی خراپی بەرامبەر بەخۆی بێت، کەوەیە کە ئەم کەسە هیچ بەهایەکی نییە، مناڵە هیچ بەهایەکی نییە و بە بەردەوام بیر لەوە کاتەوە کە ئەم کەسێکی بێنرخە، یان بەردەوام ئەمەیەت بە مێشکی ئەم مناڵەیە لە خراپ مامەڵەکردنی سۆزیەکەم تەنها بۆ ئەوە دروست کراوە پێویستی کەسانی تر پڕ بکاتەوە. بە چەند نمونەیەک خراپ مامەڵەکردنی سۆزیمان بۆ ڕوونکەیتەوە؟ بەڵێ، ئەتوانین بۆ نمونە لەوەیە ڕوونی کەینەوانێکە مناڵە بە بەردەوامی ئەشکێنرێت، بە بەردەوامی ئەرچی پێ ئەسپێرێت، ئەوەیە کە قسەی ناشرینی پێ ئەوترێت، ئەوەیە کە لە ڕێگەی بەڵێ دەربڕینی نەشیاو بە مناڵە ئەوترێت. و لە زۆربەی کاتەکانەوە گوتمان خراپ مامەڵەکردنی سۆزی ئەوەیە کە چەند ئەرچێک بە مناڵە ئەسپێرێت کە لە قوت و لە ئیرادەی مناڵەکەیان نییە. باش. و یەکێکی تر لەو جۆرە خراپ مامەڵەکردنانی تر هەمانە کە پێوتە فەرامۆشکردن، ئەمەش بریتە لە دابین نەکردنی پێداویستە بنچینەکان بۆ مناڵ، چ لە ڕێگەی جەستەیەوە بێت چ لە ڕێگەی دەرونیەوە بێت. بۆ نمونە وەکو چی؟ وەکو پاک و خاوێن ڕانەگرتنی مناڵەکە، وەکو ئەوەیە کە شوێنی حەوانەوەی ئەم مناڵە بەپێی پێویست نییە، یعنی شوێنی حەوانەوەی بۆ دابین ناکرێت. لە سەرەتاییترین نمونە بۆی هەمومان تێبگەین لە خراپ مامەڵەکردنی بڵین لە فەرامۆشکردنا لە neglect ا چییە، ئەوەیە کە مناڵەکە نەخۆشە بێت و نابێ بۆ خەستەخانە. باش خراپ مامەڵەکردنی سێکسیش بەرامبەر بە مناڵ بێگومان ئێمە دایمەن ئەمن ئەمەوە بە جەنابێ بڵێم کە باسی مناڵەکەین دایمەن ینی مەبەستمان لە خوار تەمەنی 18 ساڵیەوە کام ئەم جۆرە خراپ مامەڵەکردنا بەڵێ خراپ مامەڵەکردنێکی سێکسیەک لەگەڵ ئەم مناڵە ینی ئەنجامە درێ ئەوەیە کە مناڵەکە ئیسغلال لەکرێت و بە زۆرە ملێ ئەم کاری لەگەڵا ئەکرێ بەبێ ئەوی مناڵەکە هیچ هەست و هیچ شعورێکی هەبێت بۆ ئەم کرداری کە لەگەڵ یاکرێ و لە زۆربەی کاتەکانە مەرج نییە خراپ مامەڵەکردنی سێکسی تەنها لە ڕووی جەستەییەوە بێ بەڵکو زۆربەی کاتەکان و تێوەگلان و ناچارکردنی مناڵەکەیە بۆ بەرامبەر یعنی بەرامبەر بە سیرکردنی ئەفلامی سێکسی یان ناچارکردنیەتی و تێوەگلانێتی لە تەماشاکردنی کێنەوانی ئەماناکەن بەڵێمان دایک و باوک ئەوە ناکە. بێگومان لە زۆربەی کاتەکانە لەوانەیە خۆشببختانە لای خۆمان بەهۆی ئەو کللتور و ئەو عادات و تەقالیدی کە هەمانە ڕەنگە لەوانەیە ئەمە کەمتر بێ بەڵام کە مەبەستمانەوەی ئەڵین کەمتر بێ مەبەستمانەوە نیە بڵین لە کللتوری کوردی ئەم شتەی تیانە بەڵێ بێگومان هەیە بەڵام ئێمە لە زۆربەی کاتەکانە خۆمانی بیستین لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی فەیسبوکەوە یان لە ڕێگەی میدیاکانەوە یان لە ڕێگەی ئەو ڕۆژنامە نووسراوەکان و نەک ئەلیکترۆنەکان یان ئەلیکترۆنەکانیش کە پێمانڵێن بۆ نمونە فلان کەس گیرا و لە بەروی دەستدرێژی کردوتە سەر مناڵەکەی بەڵێ کراوەتە سەر مناڵەکەی. و کۆمەلگای خۆشمان بەڕاستی بێبەش نییە لەم دەستدرێژی کردنانە بۆ نمونە لەو ماونێ ڕابردووە ئێمە ینی ئەمان 20 کە لە شارەکانی ترەوە تا بە شش کەس دەستدرێژی سێکسی کراوەتە سەر کەسێک. باشە ینی خۆ بەسمانەمێ اینجا وەک وتمان لە زۆربەی کاتەکانە لەوانەیە لایەنی جەسەدی نەبێ بەڵکو تێوەگلانێتی لە لە سیرکردن و لە ئەفلامی سێکسی یاخود ڕسمە یاخود لە زۆربەی کاتەکانە ناچارکردنی ئەم کەسەیە بۆی ڕفتاری سێکسیانە ئەنجام بدات کە بە هەموو ئەمانە پیانەوتێ خراپ مامەڵەکردنی سێکسی بێگومان دوایینە سەر ئەوەی کە کاریگەری هۆکارە دەروونیەکان چییە لەسەر ئەو کەسانەی کە بەم ئەزموون و بەم تەجروبە سەختەیە تێپەڕن؟ باشە نیشانەکانی ئەو منداڵانەی کە هەموو جۆرە مامەڵە خراپەکانیان لەگەڵ ئاکرێ چین؟ بەڵێ ئەتوانین وەکو خەسڵەتەکان گەر بیان ناسینەوانێ بەدەر لە خەسڵەتەکانی خراپ مامەڵەکردنی سێکسی ئەتوانین بڵێن ئەم کەسانە بەوەیە بیان ناسینەوانێک کە لە ڕووی جلوبەرگ و لە ڕووی ڕوخسارەوانێک کە مناڵێکن جا ئەکرێتەوانێ بۆی کە پاک و خاوێن ڕانەگیراوە باشە و ئەتوانین یەکێک لەو خەسڵەتانی کە ئەم کەسانی پێ ئەتوانین بڵێن ناسرێتەوانێ ئەوەیە کە مناڵانە و هەمیشە هەستەکەی مناڵێکی ماندوون و باشە لاوازن و لە ڕووی لەونی یعنی ڕوخساریانەوەی ئەوانە مناڵەکن هەمیشە خۆمان لە زۆربەی کاتەکان ئەڵین بۆ ڕەنگ زەرد بەڵێ بێڕەنگە کەم ڕەنگە زەرتەڵگەڕاون و نەقسیان هەیە لە ڕووی گەشەکردنی هەم کۆمەڵایەتی و هەم عقلی و هەم دەرونی بەڵێ بەڵێ ئەم کەسانە. و ئەتوانین بۆ ئەم کەسانە بە یەکێ لە خەسڵەتەکانی تر کە بیان ناسینەوانە بریتە بێ لەوەی کە لە ڕووی وەزنەوە لە ڕووی وەزنەوە تەماشاکەین ینی کێشی ئەوەنە کەم بۆتەوانێ باشانی دابەزینی کێشی کەم بۆتەوانێ کە زۆر کەمترە لە وەزنی ئاسایی خۆی یاخود بە پێچەوانەوە زۆر قەڵەوە بێ کە زیاترە لە وەزنی ئاسایی خۆی بەڵێ. باشە کاک گۆران مەرجە وەرە هەندێک لە خەسڵەتەکانیان باشە بەڵێ بێگومان زۆرە. باشە مەرجە هەموو مامەڵە ناتەندروستەکان بۆ نمونە و کەسێکی کا مامەڵەیەکی ناتەندروستەکە تەنها بە توند و تیژی بێ بۆ نمونە زۆر دایک و باوکن کە زۆر زۆر لە مناڵەکەیانەکەن بۆی نان بخۆن ئەمە پێ دوایە مامەڵێکی دروستە یان نادروستە؟ نا وەکو وەکو وتمان لە ڕاستیدا ئەم شتانەی کە ئێمە باسمان کرد لەگەڵ هەندێک شتی ژیانی ڕۆژانەیە کە ڕوویە بۆ نمونە داوا داواکاریە لە مناڵ شتەکان بە زۆر جێبەجێ وەکو مەسایلی نان خواردن نا چونکە دایمەن هەمیشە دایک و باوک طموحاتی بەرامبەر بە مناڵەکەی ئەوەیە کە هەمیشە حەزەکات یعنی خواردنی زۆر بخوا بۆی وەزنی قەڵەو ببێت یان یعنی وەزنی زیاد بکات نانە ئەمان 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 شێوازێکی ترە ئەمان شێوازێکی ترە بەڵام شێوازی خراپ مامەڵەکردن کاردانەوەی دەروونی لەسەر مناڵەکە دروست دەکات. کاردانەوەی دەروونی لەسەر مناڵەکە دروستەکات بۆ نمونە ئەگەر ئەم مناڵە کاتی خۆی لە قوتابخانەیە ئاستی بە ئاستێکی باشی هەبوو بێ بەڵام سیرەکەی لە دوای ئەم خراپ مامەڵەکردنە بەردەوامانە ئۆتۆماتیکیەن یەکێک لەو شتانەی کە تیا دەرەکەوێت بریتە لە دابەزینی ئاستی ئاستی خوێندنی ئەم مناڵە باش ئەم مناڵە ئەگەر مناڵێک بووبێ وەکو ینی من تکرار یەکەمەوە لە جەناب بتکامە بەسمان لە مناڵ خوار 18 ساڵە باشە. وەگەرە مناڵە لە کاتی خۆیان مناڵێکی زۆر کۆمەڵایەتی و قسە خۆش و جۆڕایەڵ و ئەمانە بوو بێت سیرەکەی ئەگەر بەم شێوازە خراپە مامەڵی لەگەڵا بکرێت سیرەکەی مناڵێکی گۆشەگیرە بێت یعنی ئەمانە کۆمەڵە نیشانە نەمانە کۆمەڵە message ن کە ئەتوانرێت بناسرێتەوانێت کە تێبینی گۆڕانکاری ڕفتارەکانی مناڵ بکرێت لەوانەیە ئەم چەند نیشانەی تیاابێ و بکرێت چەنەها نیشانەی تریشی کە تیا دەرەکەوێت. باشە ئازاریدان بە منداڵ تا ئەو ڕادەیە نا کە پێی بوترێت بەنازی یارمەتی دەرە بۆ کاڵکردنەوەی ئەو دۆخەیان بە پێچەوانەوە؟ نا وەک وتمان ئازادی لە وتن لە لەبەرکردنی و جلوبەرگی کە خۆی ئەیەوێت لە مەبەست بوون بەو یاری کە خۆی ئەیەوێت بە هەموو شێوەکانی ئازادی و مناڵە. ئەمە ئەمە پەیوەندی لەوانەیە بە بە سەقافەتی یعنی دایک و باوانەوە بێت کە مەبەستمان لێ دایک و باوکەکەیە کە ئەتوانێت ئەم شتانە بکات ئەتوانێت زیاتر ڕوونکردنەوە ینی زیاتر ڕوونکردنەوە با بۆ بۆ مناڵەکە باشە ئەتوانێت زیاتر تی بگەێنێ وەکو وتمان بەس مشکلەکەی ئێمە لە ڕاستیدا ئەوەیە کە دایک و باوکەکانی ئێمە بەداخەوەیەوە کە مناڵ تەنها وەکو figure ێک سێری ئەم مناڵاکە یعنی ئەوێ بە ئارەزوی خۆی چۆن هونەرمەندێک کە ئەوێ کاتێک کە ڕسمێک یان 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 پەیکەرێک یان شتێکە کات بە ئارەزوی خۆی چی بوێتیا ئەنەخشێنێ. دایک و باوکەکانیش لە ڕاستیدا دایک و باوکانی ئێمەش هاوشێوەی ئەم شێوەکارە ئەیانەوێت چیمان بێ لەسەر ئەم ینی چی بێ لەسەر مناڵەکە ئەمە بنەخشێنێ لە ڕاستیدا ئەمە پێچەوانەیە بۆیە من دایمان بە دایک و باوکەکان ئەڵین تەوەقعاتی ئەوە بۆ بەرامبەر بە مناڵەکە با تەوەقعاتێکی ئەونە گەورە نەبێت ینی ئەمەیان زیاتر ڕوونکەمەوە لەسەر ئەوە کە بۆ جەنابتون بینەرانی شتێ بکە بۆ نمونە سەیری ئەو دایک و باوکانە کە دایمەن تەوەقعاتی ئەویان هەیە بۆ مناڵەکەیان ببێ بە پزیشک یان ببێ بە ئەندازیار. باشە لە دوای سەیرەکەی توانای ئیمکانیەتی ئەم مناڵە و قودرەتی عەقڵی ئەم مناڵە ئەوە یانی ئەم کەسە کە ئەوەی لە دوا ڕۆژات پێگا دەچێتە مەراحیلەکانی جامیعە و پەیمانگا و چی ئەمە ینی کولیەکی تر بێنێ ئەم دایک و باوکە لە جۆرێک تووشی ئەحبات و جۆرێک تووشی شکانەوە و جۆرێک لە تووشی فەشە لە بن بۆی کە مناڵەکەیان ئەمێن چکە کاتی خۆی ئەمەیان داناوە لە مێشکیانە. بۆیە تکایە ئێمە ئەمانەیە کە مەبەستمان لە مامەڵەی تەندروستیش بگەڕێنەوە پرسیارەکەی ئەوەیە کە یعنی تێگەشتنی دایک و باوک لە مناڵەکە یعنی تیان بگەیەنن سەبارەت بەو شتانی کە هەیە سەبارەت بەو کللتورەی کە ئێمە هەمانە سەبارەت بە وەکو جەنابەوتێ بە جلوبەرجی و بە چوونە دەرەوەی ئەتوانێت هەموو ئەمانە بۆ مناڵ باس بکرێ. لە ڕاستیدا مناڵیش و تێگەشتنی بۆ ئەم شتانە بە شێوازێکی نەرمونیان و لەسەرخۆ کە مەبەستی ئەوە بێت کە ئێمە ئەمانێت ئەم مناڵە پێ بگەێنین هەموو شتەکان وەرەگرێت. ئەویش وەریەگرێ و وردە وردە جێبەجێیان ئەکات. بەڵام ئەگەر ئێمە بینەوانە سەر هەندێ لایەن کە ئێمە لە زۆربەی کاتەکان لەگەڵ مناڵەکانی خۆمانە ئەگرینە بەر ئەوەیە کە یعنی ئێماڵین بۆ مناڵەکانمان بەڕاستیە بێ جۆگرێکی زۆر باش بین. یعنی گوێ لەو لە قسەکانی بگرین بەڵام بەداخەوە تۆ سێرەکەی مناڵەکە لێرە دانیشتە قسە بۆ تۆکە تۆ دانیشتی سەری تەلەفیزۆنەکەی هەر سەر ئاوا لێکەی تۆ ئاگاشە لە هیچ نییە. یعنی ئەمە جۆرێکە لەو شێوازانی لە ڕاستیدا کە بەڵێ بەڵێ وا لە مناڵەکە کات کە ئەگەر شتێکی تری پێویست بوو پێت نەڵێتەوە. بۆیە لە زۆربەی کاتەکانە ئێمە داواکن ئەڵین تکایە هاوڕێ بە لەگەڵ مناڵەکەتا. بۆڵین هاوڕێ بە مەبەستمان چییە لە هاوڕێت تۆ سێری ژیانی خۆمان کە هەر یەکەمان چەند برادێکی نزیکمان هەیە لەم چەند برادێک برادێکمانەیە کە زۆر متمانەمان پێێتی کە بە بەردەوامی هەموو نهێنەکانی خۆمانمان بۆ ئەم کەسە ئەگێڕینەوە باش بەڵام لە هەمان کاتا لە هیچ کاتی ئیسعدادمان تیانە کە ئەم نهێنێ بۆ دایک و باوکمانی باس بکەین بۆ ئەمە پەیوەندی بەچیەوە هەیە پەیوەندی بڵێن بەو بەو جۆنەگرتنەوە هەیان بەو بەو جۆنەگرتنەوەیە کە لە کاتی خۆیان ئێمە ئەمانە گوێی لێ نەگرتوین یان شتەکان ڕوونکردنەوەی بۆ نەکرد زۆر باشە. ئەو هۆکارانە چین کەوا لە دایک و باوک یان تاکەکانی چواردەوری منداڵ ئەکات کە مامەڵەی نادروست بکەن؟ بەڵێ وەک وتمان خراپ مامەڵە بکات، بەڵێ ئەو هۆکارانی کە باوان بەرامبەر بە مناڵانی کەن ببورە ئەوەیە کە یەکێ لەو هۆکارانە ئەتوانین ئەوە بڵێین پەیوەندی بە مێژووی توندوتیژیەوە هەیە لە خێزانەکەدا. باشە توانین بڵین هەر بە کورتی مێژووی توندوتیژی لە خێزانەکەدا دووەم هۆکار کە ئەوەیە کە پەیوەندی نێوان دایک و باوکەکە ئاڵۆزە و دایمەن لە ململانێدا دایمەن کێشیان هەیە دایمەن گرفتیان هەیە یەکێکی تر لە هۆکارەکان ئەوەیە کە دایک و باوکەکە دایک و باوکێکی خۆمان پێڵین ئەڵین. هەست بە ینی گۆشەگیرن تێکەڵ نەبوونی تێکەڵاوی خەڵک نابن تێکەڵاوی خەڵک نابن و و نەبوونی سیستەمێکی پەیوەندی کۆمەڵایەتی نییە لە نێوان ئەم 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 باوانەیە ئەم دایک و باوکەیە. یەکێک لە هۆکارەکانی ترەوەیە کە ئەوەیە کە دایک و باوکەکە یان مناڵەکە کێشەی هەیە لەگەڵ دایک و باوکەکەیە لەبەر چەند هۆکارێک باش. یەکێکی تر لەو هۆکارانەی کە ئەوە لە باوانەکات کە خراپ مامەڵەکان بەرامبەر بە مناڵەکانیان بریتە لەو هەموو فشارە کەڵەکەبوانی کە لە ناو خێزانە دروستە بێت ئیتر ئایا فشارە کەڵەکەبووەکان یعنی زەختی کۆمەڵاتی بێکە لەسەریانە یاخودەوە تا و زەختی ئابووری بێت کە پیاەتیە پەڕن. یان دایک و باوکەکان لە کاتی خۆیە ئەم دایک و باوکە یان هەردووکیان یاخود یەکێکیان خۆی لە کاتی خۆیان خراپ مامەڵی لەگەڵا کراوە. یانەوە تا دایک و باوکەکە یاخود مناڵەکە کێشێکی سەحیان هەیە کێشەیەکی تەندروستی دەرونیان هەیە چونکە بیرمان نەچێ و هۆکارێکی تر ئەوەیە کە هۆکاری نەخۆشە دەروونەکانە ئەو دایک و باوکانی کە نەخۆشی دەرونیان هەیە و ئەکات کە بە شێوازێکی دروست نەتوانن بە باشی ڕفتارکەن لەگەڵ لەگەڵ مناڵەکانیانە ئەوانیش کۆمەڵێ نەخۆشی دەستنیشان کراون کە واکات کە ئەو ئەو ئیسیجابە بەقوتیان نابێت. و ئەشتوانین بڵێین یەکێ لە هۆکارەکانی توندوتیژی ئەگەر بڵێین لە نێوان مناڵەکانیشا خۆی ڕوئەیە بۆ نمونە برا ینی خراپ مامەڵەکردن لە نێوان برا و خوشکە بەڵێ ئەوە لەوانەیە میدیاکان یاخود ئەو ئەفلامانەی کە عرضەکرێت لە میدیاکانەوە واکە کە جۆرێکی یعنی ڕاستەوخۆ ئەو تەسیراتی خراپ مامەڵەکردنە بەجێ بێڵێت لە ڕێگەی لاساییکردنەوە. ئەمە بە کورتی ینی بڵێنەمە هۆکار باشە مەرجە هەموو کات مامەڵە خراپەکان لەلایەن دایک و باوکەوە بێ یان کۆمەڵگا و بەرکەوتنە کۆمەڵایەتیەکان و تۆڕە کۆمەڵایەتیەکانیش کاریگەری خۆیان هەیە. وەڵی بە دڵنیایە وەکو وتم ئەمەی کە باسمان کرد لە ڕاستیدا ئەمە لە ناو خێزانە ڕۆ ئەمە لە ناو خێزانە بوو باسمان کرد بەڵێ لە دەریشەوە ڕوئەیە ئەنی لە دەریشەوە ڕوئەیە بۆ نمونە لە خراپ مامەڵەکردن تەنانەت لە خوێندنگەکانە ڕوئەیە لەسەر لەسەر جادە و لە ناو بازار و لە کۆڵان و لە هەلامۆ ئەم شوێنانەیان ڕۆیا بەڵێ هەموو ناوەندەکان ئەگرێتەوە یعنی ئەوە نییە بڵین تەنها خراپ مامەڵەکردن لە یەک شوێنە بەڵام ئەمەی کە ئێمە زیاترمان بەسمان بوو زیاتر لە ناو خێزانە بوو بەڵێ وەکو جەنابە وتێ بڵ لە ناو خوێندنا لە وەکوتمانێکێ لە هۆکارەکان ئەگەر باسمان کرد بریتی بوو لە social media لە ڕێگەی ئەوانەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئەتوانرێت وەکو وتمان خراپ مامەڵەکردن تکایە ئێمە تەنها کە باسی خراپ مامەڵەکردن دەکەین بەس تەنها وازانین جەستەییە نەخێر یەکێک لەو لایەنانەی کە تەئسیراتی ڕاستەخۆ لە مناڵەکە کە بریتە لە لایەنی دەرونی ئەم کەسە کاتێکا مناڵە قاپێکە شکێنێت تۆ سەرزەنشتیەکەیت و ئیهانەیەکەی لەسەر ئەم قاپ شکاندنە یعنی ئەم ئازاری قسە پێوتن و قسەکردن و ئەم ڕفتارە نەشیاوە بەرامبەر ئەم مناڵە ئەکرێ ئێمە پیان لین کاکە ئەمە زۆر بە درەنگ چاکە بێتەوە. تکایە یعنی بە دەستکەوتنی قاپێک یان کڕینەوەی قاپێک زۆر ئاسانترە وەک لەوەی کە تۆ ئەم هەموو قسە نەشیاوە بە مناڵاڵێ چونکە ئەمە لە ڕاستیدا برینێکی دەرونی زۆر قوڵ بەجێ هێڵێ و ئەگەر ئەم برینە قوڵە ئاسایی نەکرێتەوە یاخودەم برینە قوڵە وەک چۆن ئەچین بۆ لای کەسێک کە تەداویە کە ئەم برینە پاکرێت و ئەگەر ئەم برینە پاک نەکرێتەوانێ و لەگەڵ ئەم کەسەیە بڕوە و ئەمیش لە ئاخیرا کە وتمان لە گەورەیا لەوانەیە هەمان ئەم ڕەفتارانە ئەنجام باتەوە بەرامبەر بۆ کەسانی کە لە خۆی بچووکترن. بۆ یەکێ لە هۆکارەکانی لە ڕاستیدا کە بۆ جەنابتمان باس کرد ئەوەیە کە لەوانەیە باوان یعنی هەردووکیان دایکەکە و باوکەکە و لەوانەیە یەکێکیان کە خۆی خراپ مامەڵەی لەگەڵا کرابێت بۆیە ئەویش ئێستایەت ئەم تەجروبەیە دووبارە ئەکاتەوە. بەڵێ بەپێی ئەو توێژینەوە دەروونیانەی کە هەیە ئەمە بە ئێمە ئەڵێن. سیستەمی پەروەردەی ئێستا لە تەواوی خوێندنگەکانە مامەڵەیەکی دروستیان هەیە یان پێچوانەوە؟ وەڵی لە ڕاستیە من لەسەرەوە شارەزایم نییە ینی وەکۆی کە باسەکرێت چووکە من لەو لەو مەجالا ئیش ناکەم ینی لە مەجای مەساری خوێندن و ئەمانە ئیش ناکەم لەوانەیە ئەمە زیاتر ئەو توێژەرانەی ئەو توێژەرە کۆمەڵاتی و دەروونیانی کە لەوێن لە ڕاستیدا بتوانن هەڵسەنگاندنی ئەمە زۆر بە باشی بکەن. بەڵام وەکو ئەوەی کە هەیە یعنی وەکو ئەوەی کە هەیە بیستبێتمان لە ڕاستیدا لە ئێستاە لەوانەیە ئەو خراپ مامەڵەکردن و توندوتیژەی کە لە ساڵانی نەوەدەکانە و بەرەو سەر یعنی مەبەستمان لە دوای ڕاپەڕینەوە ئەمانە کە ئەکرا یان پێش ڕاپەڕین لە ئێستاە بێگومان زۆر فەرقی کردووە. یعنی زۆر جیاوازە لەوانەیە بە شێوازێکی زۆر کەم کەمی کردبێ بەس وەی کەوی من کە بتوانم قسەی لەسەر بکەم وەڵا داوای لێبوردن لێکەم من شارەزایم بەپێی ئەو. شتانەی کە بەرچاومانەکەوێت ڕوونت کردەوە کە پەروەردە گۆڕانکاری بەسەردا هاتووە. ئەکرێ هەمان شت بۆ کۆمەڵگا بۆ نمونە بسەلمێنی بڵێیت لەوانەیە باش بووبێ یان لەوانەیە خراپ بووبێ؟ مامەڵەکە بە کۆی گشتی؟ مامەڵەکە بە کۆی گشتی ئەمانەوێ لە ڕاستیدا ئەوە بە جەنابت بڵێین نەبوونی بەداخەوە نەبوونی ئەو توێژینەوانەی کە ئەکرێ لەسەر لەسەر ئەم مەجالانە چونکە لە ئێستا ئەم مەوزوعی خراپ مامەڵەکردن و و توندوتیژی بە تایبەتی بەرامبەر بە مناڵ یەکێکە لە مەوزوعە ئێستاییە سایکۆلۆژیەکان لە ڕاستیدا قسەی زۆر زۆر لەسەرەکرێ من بەداوای لێبوردنەوە ئەڵێم یعنی زۆر بە کەمی لە میدیاکانیش کە ئیهتیمام بەم بەم مەجالە ئەدرێ لەوانەیە ئێمە لە دەرەوە ئەو ڕێکخراوانە کە هەن زیاتر ڕێکخراوەکان گرنگی بەمە ئەیەن چونکە لە ڕاستیدا وەکو وتمان هەموو ئەو خراپ مامەڵەکردنانە بەرامبەر بە مناڵ و بەرامبەر بە مناڵیان توندوتیژی کە ئەنجام ئەدرێت وا ئەکا کە تاکێک بەرەمەهێنێ کە ئەمیش هەمان پەرچە کردارە و کردانەوەیە بێ بەڵام وەکو بۆ ئەوەی کە بۆ پرسیارەکەی جەناب وەکو ئەوەی کە ئێستا کەم بۆتەوانێ لە ڕاستیدا وەکو وتم من هیچ داتایەکم لەلا نییە بۆی کە ئاماژە بکەم بە کەمبوونەوەی بەڵام وەکو ئەوەی کە لە کلینیکەکانە کە لەوانەیە ئەم جۆرە حاڵەتانە بە نسبەت منەوە لەوانەیە زۆر زۆر کەم بووبێت ئەتوانم بڵێ من خۆم ئەمەم نەبینیوە یعنی وەکو ئیشی کلینیکی بەڵام لەوانەیە لە شوێنی تر هەبێ و ڕێگە نێن بە چارەسەرکردنی یان ئەوەتا بە بیانووی تر بڵێن ئەمانە بە بیانووی تر ئەیدۆزێتەوانێ لەوانەیە سەردانی پزیشکی دەرونی یان یان چارەسازی دەرونیان توێژەری دەرونیان توێژەری کۆمەڵایەتیان پێ نەکەن لەوانەیە ئیسیشاری ئەم مناڵانە کە خراپ مامەڵیان بەرامبەرەکرێت زیاتر ڕوبەڕێەوە پزیشکە پزیشکەکانی تری بکەنەوان وەکو پزیشکەکانی هەناوی و جەڕاحی و قوڕگ و جۆلوت و ئەوانەی کە موختەسن لەو مەجالەیە. بۆیە لە ڕاستیدا من ناتوانم ئەو بڕیارە بەم بڵێم کە کەم بۆتەوە یاخود زیای کردووە. بە داوای لێبوردنەوە. لە گۆڕانکاری قۆناغە مێژوویە جیاجیاکانی کۆمەڵگەدا، وەکو چۆن هەموو بەشە جیاجیاکانی کۆمەڵگا گۆڕانکاری بەسەردایەت، پێت وایە کە مامەڵەکردنیش گۆڕانکاری بەسەردایەت بەپێی قۆناغە مێژوویەکانی کۆمەڵگا؟ بە دڵنیاییەوە لە ئێستادا وەکو وتم ئەو سەقافەتەی کە لە ڕاستیدا دروست بۆ بەرامبەر بە دایک و باوکەکان و بە تایبەتی ئەو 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 جیلانی کە لە ئێستاە هەن مەبەستمان ئەوەیە کە سەیر ئەمە یەک نمونەی تر یعنی وازحکەم بۆ بۆ جەنابێ. لە زۆربەی کاتەکانی ئێمە ئەبینین و جەنابیش ئەبینین ئەمە لەناو بازاڕا بە تایبەتی ئەو مناڵانی کە لەگەڵ دایک و باوکیانان کە ئەگرین ئەوە نییە کە تووڕا بێ مناڵەکە کە داواکاری شتەکە ڕاستەخۆ شتێکی ئێمە پەنای بۆ بین بریتی بوو لە کڕینی چەک و دەمانچە و چیچی ئەمە بەمە مناڵەکەیان ژیرە کردەوانێ یعنی ئەمانەیە بە مناڵەکان وەکو کڕینی لە عابەیەک کا گۆران پێچەوانەکەشی بینراوە کە بەڕاستی من خۆم بە چای خۆم بینیومە کە دایکەکە بە زلە بە زۆر توندوتیژانە لەبەر چاوی خەڵکە لە مناڵەکەی یاوە و مناڵە پێت وایە کە تا کۆتایی تەمەنی یان لەگەڵ گەورەبوونیەوە برینە گەورەترە بێ و بیریەچێتەوە؟ وەڵای ئەگەر وەکو وتمان لە ڕاستیدا ئەگەر ئەمە ئاسایی نەکرێتەوە بۆی ئەگەر ئەمە یعنی ئیستیشارەی پێ نەکرێت چونکە وتمان هەندێک گۆڕانکاری هەیە کە لەم کەسەیا ڕوئەیا وەکو وتمان خراپ مامەڵەکردن لەوانەیە چەند جارێک دووبارە بێتەوە لەوانەیە چەند جارێک دووبارە بێتەوانێ ئەگەر لەوە ئەگەر ئەمە ئاسایی نەکرێتەوە بەڵێ وەکۆی کە جەنابوتە تاچێک بەرەمەهێنێت کە نە بڕوانە ئینتیمانە هیچی بەرامبەر بەخۆی نامێنێ هەموو شتێک لە ڕێگەی تۆڵەکردن و وەزەخت لێکردن و ئیسغلالکردنەوە لەوانەیە بەرهەم بەرهەم بهێنێ لە گەورەیە. بەڵام بۆ پرسیارەکەی جەنابێ ئەوەی کە باسمان کردوانە مناڵە کاتێک ڕا بۆ بازار لەگەڵم دایک و باوکە سەرەکەی تەڵەبی ئەم مناڵە بەوە پڕەکرێتەوە کە سیلاحێکی کە چەکێکی ئەدرێتە دەست بەڵام خۆشببختانە لەوانەیە ئێستا زۆربەی زۆری دایک و باوکەکان و بەتایبەتی ئەوانەی کە نازانم یانی ئەو گەنجانی کە تازە چنە ژیانی ژن و مێردایەتی و مناڵ بەرهەمێن بۆی ئەو سەقافەتی کە هەیانە توانراوە یعنی دوورکەونەوە لە هەندێک لەم ڕێگایانە توانراوە لە هەندێک لەم ڕێگانە دوورکەونەوە. ئەمەش ئەوە دەرەخات لە ڕاستیدا بەڵێ توانین بڵێین زۆربەی بەشێکی هەندێک لەم کۆمەڵگای خۆمان بە تایبەتی ئمە باسی سنووری سلێمانیەکەین کە بەڵێ لە ئێستاە سەقافەتێکی زۆر باشەیە سەبارەت بە بە دەرونی و سەقافەتێکی زۆر باشەیە بۆی کە خەڵک بچێ ئیستی شارەی پزیشکی لە دواترا باس لەو دایک و باوکانەکەین کە زۆر لە تەمەنێکی منداڵە بڕیار لە هاوسەرگیریە دەن دواتر دایکێکی تەمەن منداڵەکە پەروەردەی منداڵێکی ترەکایە کرێ بڵین ئەمە پەروەردەکارێکی باشە گەڕێمەوە لات ناوبڕێ وەرەگرینەوە گەڕێینەوە. دووبارە سڵاوتان لەبێچمەوە لای کاک گۆران. باسمان لەوە کرد کە ئەو دایک و باوکانی کە بڕیارەدەن لە دروستکردنی منداڵە کاتێکە دایکەکە یان باوکەکە کە پەروەردەکارن تەمەنیان منداڵە و پێویستیان بە پەروەردەکارێکی تر هەیە پێت وایە ئەمە ڕۆڵی هەبێت لە پەروەردەی مامەڵەی خراپ یان مامەڵەی باش؟ وەڵی ئەکرێ لەوانەیە لە. چۆنێتی پەروەردەکردنی مناڵەکە لەوانەیە لە بەخێوکردنە باشە لەوانەیە ئەمان تەجروبەیان نەبێ بەڵام ئەگەر ئێمە بەشتێکی ئاوا ڕووبەڕوومان بۆ ئەتوانین لە ڕاستیدا ڕێنمایی ئەم جۆرە کەسانە بکەین ئەو دایک و باوکانە بکەین کە تەمەنیان مناڵە پێیان بڵێن تکایە لە هەموو کاتێکا پێویستان بە بە هەر شتێ بوو بتوان ڕاوێژ بکەن ئایا ڕاوێژەکەن بە دایک و باوکی خۆیان کە بتوان چۆن مامەڵاکەن. بەڵام لەوانەیە هەندێ مەشاکیلیش لە نێوان ئەو دایک و باوکانیان ڕووبدات بەڵێ بێگومان وەکو کە جەنابێ وتت کە تەمەنیان مناڵەویش لەوانەیە بەهۆی نەزانینی بەهۆی نەزانینەوە هەندێک هەڵسوکەوت یان هەندێک ڕفتار بکات کە لە ڕاستیدا زیانێکی زۆر گەورە بە مناڵەکە بگەیەنێ و چ لە لایەنی دەروونیەوە و چ لە لایەنی جەستەیەوە. بەڵێ. چۆن چۆن قەرەبووی ئەو لایەنە خراپانە بکەینەوە کە بەهۆی مامەڵەی خراپەوە بەر مناڵ کەوتووە هەردوو لایەنەکە جا جەستەیی بێ یان دەروونی. یەکەم شت یعنی یەکەم شت کە پێویستە لە ڕاستیدا مناڵ هەمیشە ئاشنا بکرێت لەسەر مافەکانی خۆی باشە لەسەر مافەکانی مناڵ چییە باش. و ئەتوانرێت یعنی فێری مناڵ بکرێت یا خۆ یعنی ڕاهێنان بۆ مناڵ بکرێت بەوەی کە لە هەر کاتێکا کە تووشی گیر و گرفتێکە بێت لە هەر کاتێکا تووشی کێشە و مەشاکی لەبێت کە بتوانێت لە مناڵە باسی کات کامە یەکێکە لەو لەو شتە هەرە گرنگەکان. و هەندێک لە ڕاستیدا ژماری تەلەفۆن هەیە گەر من بە هەڵەیان نەچم بۆ نمونە هێڵی گەرمی پێڵێن ئەتوانرێت بۆ نمونە دائیمەن بەڵێ 116 تا بەڵێ ئەتوانرێت مناڵ لەسەرەوە ڕابێنێت لەو کاتانەی کە خراپ مامەڵی لەگەڵ ئاکرێ و ئیتر ئایا وەکو وتمان لە ژینگەی دەرەوەی ماڵ بێت یاخو لە ناو قوتابخانە بتوانێت پەیوەندی بکات بەم ژمارەیەوە بتوانێت پەیوەندی کا بەم ژمارەوە و هەر کاتێکیش کە مناڵێک کە خراپ مامەڵی لەگەڵ ئاکرێت کە بۆ نمونە لە ناوەندێکی خوێندنە ئەمە تکایە بە نمونەی هێنیە لە ناوەندێکی خوێندنە مناڵێک کە خراپ مامەڵی لەگەڵ ئاکرێت ئایا خراپ مامەڵەکردنەکە جەستەیی بێت وەکو بە ئەو لایەنانەی کە ئەو چوار شێوازی کە باسمان کرد هەرچ کامێکیان بێ تکایە ئەو کەسانی کە معنین بەو ئیشەوانێ کە معنین بەو ئیشەوە یعنی مەفروزە پشکنین بکەن هەر لەو خوێندنگایان لەو شوێنەیە بۆی بزان ئایا مناڵی تریتیانە بە هەمان قوربانی بێت و بە هەمان تەجروبەیە تێپەڕی بێت چونکە مەرج نییە تەنها گەر مناڵێک لە شوێنێکا خراپ مامەڵەی لەگەڵا کرابوو تەنها ئەو مناڵە بێ بەڵکو بێ پشکنینیش بکرێت بۆ ئەو مناڵانەی کە لەو شوێنن. ئیتر ئایا شوێنەکان وەکو وتمان لە قوتابخانە بێ لە ڕەوزە بێ لە لە خوێندنگایە بێ لە هەچ دام و دەستگایە بێت کە مناڵی تێچێت. باشە زۆر جار دایک و باوک بەکارەکانیانەوە زۆر سەرقاڵن شەوان ئەگەڕێنەوە ماڵەوە هەوڵێن لە ڕێگەی دابینکردنی پێداویستیە زۆرەکانەوە بۆ منداڵان ئەو نازە پڕ بکەنەوە کە ناتوانن لە ڕووی لە ڕێگەی عاتفیەوە لە ڕووی دەروونیەوە بە مناڵەکە ببەخشن پێت وایە ئەمە مامەڵەیەکی باشە یان خراپە؟ نەخێر ئینجا مەبەست لە نازپێدان لە ئێستا بۆ دایک و باوکانەی کە کاتێکی کەمیان کاتێکی کەمیان هەیە بۆ مناڵەکانیان بریتە لە ئایپاد و مۆبایل ینی بریتە لە ئایپاد و مۆبایل و ئێمە لە ڕاستی دامانێ بڵین ئەم ئایپاد و ئەم تابلێت و مۆبایلەکانیش لە ڕاستیدا کۆمەڵێک یارین ینی کۆمەڵێک یارین باش یاریەکان چین یانەوە تا پێشبڕکێی سیارەیە یانەوە تا تۆ بە بەم کۆنتترۆڵی بەم بەم یاریکردن بە ئایپادەکە کۆمەڵک شوێنە تەقێنی تەوانێ باشە یانەوە تا نازانم سیلاحێکە و تۆ گەڕی بە شوێن خەڵکایی کوژیت و چی ئەمانیانەوە تاش دام دامێنی سارەیە یعنی ئەمانەیە لە ڕاستیدا ئەمانە ژوا لە مناڵەکە کات کە لە ڕاستیدا مناڵێکی کەمدوو بێ بۆیە دایمەن تێبینیەکەین ئەو مناڵانی کە زیاتر ئەمە بەکارێنن هەم لە ڕووی خەوتنیانەوە ینی خەوێکی باشیان نییە و دایمەن ئەم مناڵانە ئێمە خۆمان ئەڵێین مناڵێکی تۆزێ ڕقاوین و گڕۆزن ئا گڕۆز ئەم کەلیمەیە زۆر بەکارێنرێت ئەوەیە کە بە زۆر شت هەیە قەناعەت ناکە بۆیە بەڵێ بۆیە بە لە ڕاستیدا ئەم ناس پێدانەش ئەگەر ئێمە بێن ئەم لایەنانەی پێ بکەینەوانێ کەواتە جۆرێکە بێ لە خراپ مامەڵەکردن کەواتە وتم ئەگەر ناس پێدانی دایک و باوک بریتی بێ لەوەی کە تەعویز کاتەوە بۆ مناڵەکەی کە چەند ساعتێک لێی دوورکەوتۆتەوە بریتی بێ لە کڕینی ئایپادێک و یان کۆمپیوتەر و نازانم چی چی ئەمانەی بخەیتە بەردەسی بێگومان ئەمەش یەکێکە لەو شێوازە پەروەردە هەڵەیەکان ببورە توانین بڵێین شێوازێکی پەروەردەکردنی هەڵەیە بەرامبەر بە مناڵەکە کە ئەنجام باشە لەو کاتێک کە دایک و باوک هەست دەکات مامەڵەکی خراپی کردووە لەگەڵ مناڵەکە وردە وردە لەگەڵ گەشە گەورەکردنی مناڵەکەیە ئەم مامەڵە خراپە گەشە ئەکات و بێتە برینە لە دڵی مناڵەکە چۆن چارەسەری ئەو مناڵە بکەین و چۆن ئاگاداری خێزانەکان بکرێنەوە لە ڕێی قوتابخانەوە لە ڕێی خێزانەکانەوە چۆن ڕێنمایی بکرێن. بەڵێ بە دڵنیایی وەک وتمان هەر دایک و باوکێک ئەمانەوێ ئەو message ە بگەێنین کاتێک کە بە شێوازێکی خراپ مامەڵاکە لەگەڵ مناڵەکە وەک وتمان تکایە شێوازە خراپەکەش دوو جۆرە. هەم لە ڕێگەی جەسەدیەوەیە و لە ڕێگەی گوفتارەوە یانی لە ڕێگەی قسەکردنەوەیە کە بە بۆچوونی ئێمە لە مەسایلی دەروونیە ئەم دوو ڕێگایە ینی چ بە شێوەی جەستەیی بێ چ بە شێوەی دەروون ینی قسەکردن بێ کە مەبەستمان دەروونیە هەمان ئەو ئازارە ئەگەیەنێ بە کەسی بەرامبەر. لە کورد لە پشتێکەیە لە کوردەواری خۆمانە ئەڵێ شوێنی فیشەک چاکە بێتەوە بەڵام شوێنی قسەکردن باش نابێتەوە. دەکەواتە شوێنی قسەکردن کە باش نابێتەوە مەبەستمان لە چییە؟ مەبەستمان لەو قسەکردنانەیە کە تۆ زیان ئەگەیەنی بەم کەسە، زیانی پێگەن. گەر تۆ هەچ کاتێ تەوەقوعاتی تۆ بەرامبەر بە مناڵەکە و بە زەخت کردن و بە زۆر لێکردن و بەچی بە تەوەقوعاتێکی گەورەت هەیە بۆ مناڵەکەت کە ئەتەوێ شتێکی زۆر گەورەی تیا دروست بکەی ترەوە ئایا ئەو تێڕوانینی دایک و باوکە کە خۆیەتی بەرامبەر بە مناڵەکە بە شێوازێکی خراپ لەگەڵ یا ڕەفتار بکەی شتێکی باشت بۆ بەرهەم ناهێنێ یعنی ناتوانێت وەڵامی ئەم تەوەقعاتانەی تۆ باتەوە گوتمان ئاستی خوێندنی ئەم کەسە دابەزێ و دووەمینیان ئەم کەسە هەمیشە کەسێکە بێ بەردەوام لە ترس و لە نیگەرانی هەبێ و بەردەوام ئەم کەسە چییە بێت کە کەسایەتی ینی کەسایەتی توانای لە دەستدان ینی کەساتی لە دەستەیە ینی شخصیەتێکی مستەقڕی و بەردەوامی نابێت. و لەگە یەکێکی تر لەو شتانەی کە ئەوەیە ئەم کەسانی کە خراپ مامەڵیان لەگەڵاکرێت لە ڕاستیدا شوێنێک بە لە تێڕوانینی ئەم کەسانە ئەوەیە کە جیهان بە شوێنێکی سەلامەتی نابینەوە ئاسایی شوێن مەکانەتێک هیچ جێگایەک بە شوێنێکی ئاسایش و و بە شوێن مەبەستمان ئاسایشی دەرونیە تکایە هەست بەم سەلامەتیە ناکە. وەگەر لە ڕاستیدا دایک و باوکەکان ئەیانەوێت لەسەر ئەم شێوازە خراپ مامەڵەکردنە بەردەوام بن ئەم شتانت بۆ بەرەمەهێنێ بە پێچەوانەوە گەر مامەڵێکی دروست لەگەڵ مناڵەکەی بکەی وەکو وتمان ئەگەر تۆ هاوڕێبی لەگەڵ مناڵەکەیەوە نەیشکێنیتەوانێ و دائیمەن وەکو وتمان لەسەر پەرداخێک دەستکەی بە لێدان و بە قسە پێوتنی ناشیرین و تر و قسە و گوفتارە نەشیاوانەی کە هەیە لە ڕاستیدا ئەمە بەرەمهێنێک کە وتمان بە پێچەوانی ئەوانەوە کەسێک بەرەمێنێک کەسێکی تەندروست ئەتوانێ هەڵسوکەوت کە و علاقاتی ئیجتیماعی باشە بێت و متمانەی بەخۆی هەبێ و ئەتوانێت سەرکەوتن بەدەست بێنێ لە هەندێک لە بوارەکانی ژیانی خۆیان و ئیلاخیر. دەسەکانت خۆش بێ دواوتەی بەڕێزتان چییە؟ وەڵاهی لە ڕاستیدا دواوتەمان بۆ ئەوەی ئەڵین دائیمەن من ئەمەوێ ئەوە دووبارە کەم و هەمیشە مناڵ ڕابێنرێت و فێر بکرێت لەسەر مافەکانی مناڵ چییە و ئەمانەوێت مناڵ وا ڕابهێنرێت و وا فێر بکرێت کە بتوانێت باس لە کێشە و معاناتەکانی خۆی کا بۆ دایک و باوکەکە و دایک و باوکەکەش لە ڕاستیدا گوێگرێکی باش بن. تکایە گوێگرێکی باش بن ئەمە یارمەتیانە بۆی کە مناڵێکی تەندروست و باش و باش پێگەیەن. دەستەکانت خۆش بێ کاک گۆران ئێوارێکی باش بۆ تۆ سپاس بۆ زانیارەکانت. هاوڕێیانی ئەزیز تەوەری یەکەمتان پێشکەش کرا پاش کەمێک تر چینە تەوەری دووەم بینەرمان بن. دووبارە سڵاوتان لەبێ لە تەوەری دووەمە کە تایبەتە بە بارە هونەریەکان یاخود بارە ئەدەبی هونەریەکان هونەرمەندێکی دەنگخۆشمان میوان میوانی پرۆگرامەکەیە لە شاری سەنگەسەرەوە میوانی ئەم ئێوارەیەمانە و دەنگێکی زۆر تایبەت و خۆشی هەیە و سڵاو لە یەکەم کاک ڕزگار ئێوارە باش ئێوارە باش سڵاوی خۆت بگەێنە. سپاس سەرەتا دەستخۆشی بەرنامە جوانەکە لێ دەکەم. زۆر سپاس دەکەم. بەخێرهاتنێکی ئەو میوانە ئازیز و خۆشەویستانە دەکەم. چاویان ماچ دەکەم بە تایبەتی ئەو بینەرە ئازیز و خۆشەویستانەی کە ئێستا کاتی خۆیان بۆ ئەو بەرنامەیە تایبەت کردووە. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هەموو لایەک. دەمهەوێت دەست خۆشی ئاراستەی ئەو دوو میوزیکزانە ئازیزانە بکەم بەڕاستی کە میلۆدی ئاواز و سۆز و خۆشەویستیان لە دەست و پەنجەکان دەبارێت هیوادارم هەر سەرکەوتوو بن. دووبارە بەخێر بێی منیش بەخێرهاتنی ئالان و پێشەواکەم زۆر بەخێر بێن دەمێکە هاتوونەتە پڕۆگرامەکە دەستپێکی کارە هونەریەکانی خۆت کەی دەستت کردو بە کاری هونەری و بەچی دەستت پێ کرد و بزانین؟ بەڵێ سەرەتا چەند هۆکارێک هەبوو کە من باسی لەو لە دەستپێکی کاری هونەریەکانم کە من ساڵی لە ساڵی 99ەوە من وەک میوزیکژەنێک کارم کردووە تا 2004 2004 من لە بەرنمەی ئامێرێک؟ نەی ئامێری نەی ئەژەنم دواتر بۆ بەرنمەی ئاوێنەی ساڵی 2008 عفو ساڵی 2004 لە بەرنمەی کورستار بەشداریم کرد. با شتەکان تۆزێک تێکەڵ نەبن لە ساڵی 2004 لە بەرنامەی ئاوێنە لەگەڵ کاک ئیبراهیم ئەحمەد بەشداری بەرنامەکەیم کرد دیار بوو لەو بەرنامەیە توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە بەرنامەیە دواتر بۆ بەرنامەی کورستار ساڵ 2008 لەوێش توانیم پلەی چوارم بەدەست بێنم دواتر لە بەرنامەی خۆشترین دەنگ کەناڵی NRT دوو بەشداریم کرد لە گروپی مامۆستا دیاری قەرەداغی لەوێشەوە هەر توانیم پلەی چوارم بەدەست بێنم بەڵام لەو کاتەوە من خۆم. وەکو چۆن بڵێ ئەسپی خۆم تاودا و دەستم کرد بە کاری هونەریەکان و ئێستاش خاوەنی سیدیەکم. بەردەوامیت بۆ خوازین کەواتە مێژوویەکی باشت هەیە و ئەزموونێکی باشیشت هەیە لە ڕووی میوزیکیەوە و لە ڕووی خۆ ئامادەکردنێکی باش لە سەرەتایەکی باشەوە بۆ دەستپێک بە کاری هونەری. درێژا دێین بە گفتوگۆکانمان بەڵام با گوێمان لەو بەرهەمە شیرینانە بێ کە ئەم ئێوارەیە بۆ داوایان دەکردین. بەڵێ ئەم گۆرانیە گۆرانیی هونەرمەندی خۆشەویست کاک زیاد ئەسعەدە پێشکەشی ئەکەم بە ئێوەی ئازیز و هەموو بینەران ان شاء اللە. دەستەکانت خۆش بێ ئێمەش بە چێژەوە گوێ گرین بە هاوکاری ئالان و پێشەوا فەرموو. ان شاء اللە مایکەکەمان. ژیانەکەم بەو جۆرەی کە پێویست بوو. قەدری ئەشقی تۆم نەزانی نەزانی ژیانەکەم بەو جۆرەی کە پێویست بوو. قەدری ئەشقی تۆم نەزانی نەزانی. وشەم لەناو دڵ بوو وشەم لەناو دڵ بوو پێم نەوتی نەمدەتوانی نەمدەتوانی من بە تۆم هەرگیز نەوت بوو من بە تۆم هەرگیز نەوت بوو ئاشکی تۆ ئارەزوومە ئاشکی تۆ ئارەزوومە وێنەی ئەم چاوە جوانانەت هەتا هەتا ڕووبەڕوومە وێنەی ئەم چاوە جوانانەت هەتا هەتا ڕووبەڕوومە. پێم نەوتی من ئەو فرمێسکەم لە چاوی تۆ لەدایک بووم پێم نەوتی من ئەو فرمێسکەم لە چاوی تۆ لەدایک بووم ئاخ پێم نەوتی من ئەو هەناسەم لە لێوی تۆ فێری ژیان بووم ڕۆژێک نەهات بەسەر زمانێ ڕۆژێک نەهات بەسەر زمانێ پێت بڵێم تۆی دڵ و گیانم دڵ و گیانم. چاوەکانت پڕ لە گلەیی بوون ئاخ چاوەکانت پڕ لە گلەیی بوون لە تەنیایی و ئەشکی شەوانم ئەشکی شەوانم. ئەوە جێژنە سەری ساڵ بەزمە شادیە لەو ماڵ ئەوە جێژنە سەری ساڵ بەزمە شادیە لەو ماڵ یارم لە نێو هەمووان دیارە نەرمونۆ بۆ چاو کەژاڵ نەرمونۆ بۆ چاو کەژاڵ یارم لە نێو هەمووان دیارە یارم لە نێو هەمووان دیارە نەرمونۆ بۆ چاو کەژاڵە نەرمونۆ بۆ چاو کەژاڵ. ئەمڕۆ ساڵ ڕۆژی عومرێکی عاشقانەی پڕ نازامە ئەمڕۆ یادگاری خەونێکی عاشقانەی پڕ نازامە ئەمڕۆ یادگاری خەونێکی عاشقانەی پڕ نازامە ئەمڕۆ یادگاری خەونێکی خەونێکی پڕ لە زامە ئەوە جێژنە سەری ساڵ بەزمە شادیە لەو ماڵە ئەوە جێژنە سەری ساڵە بەزمە شادیە لەو ماڵە یارم لە نێو هەمووان دیارە نەرمونۆ بۆ چاو کەژاڵە نەرمونۆ بۆ چاو کەژاڵە یارم لە نێو هەمووان دیارە یارم لە نێو هەمووان دیارە نەرمونۆ بۆ چاو کەژاڵە نەرمونۆ چاو کەژاڵە. ماندوو نەبن هەموو لایەک دەسەکانتان خۆش بێت دەنگت خۆش ماندوو نەبیت کاک ڕزگار پەیوەندیت لەگەڵ بۆ پێی کە موزیسیانی پەیوەندی لەگەڵ ئاوازدانانە هەم بۆ خۆت هەم بۆ کەسانی کە لە دەوروبەرتن. لە ڕاستیدا من وەکو ئاوازدانەر ناتوانم بڵێم ئاوازدانەرم لەبەر ئەوەی لە من کەسی بە کەسی ئەکادیمیتر و کەسی بە ئەزموونتر هەیە بەڵام وەک ڕزگار دەتوانم ئاواز بۆ خۆم دانێم ئاوازیشم داوەتە چەند هاوڕێیەکی خۆم بۆ ئەوەی کە خوانەخواستە گلەیەکیش بێتەوە سەر ئەو کەسە دەتوانم خۆم بەراوردی ئەو مەوزوعە بکەمەوە بەڵام وەکو ئاوازدانەر ناتوانم ئاوازدەم بە هەموو کەسێک بەڵام وەک خۆم ئاوازم بۆ خۆم داناوە و سیدەکەشم سێ track ئاوازی خۆمە. باشە هیچ بەرهەمێکمان گوێ لێ بێم شەو کە ئاوازی خۆت بێ؟ بەڵێ بەتاکید گۆرانی سۆمای چاوەکانم حەز دەکەم کەمێک ئاماژەی پێ بدەم. فەرموو. گۆرانی سۆمای چاوەکانم یەکێکە لە گۆرانی ناو سیدیەکەم کە تێکستی هونەرمەندی شاعیر کاک دکتۆر هاوکار ئاسۆ لێرەوە چاوی ماز دەکەم کاری میوزیکی لەلایەن هونەرمەندی میوزیکژان کاک سەرکار هیرانی کراوە لێرەوە چاوی ماز دەکەم بەڕاستی ئەو شتانە کە کراون هەمووی بە هەدیە بۆ من کراوە من چاویان ماز دەکەم کلیپەکەش ئەو کلیپێکە کردوشمانە لەلایەن دوو هاوڕێ ئازیز و خۆشەویستمەوە کراوە ئەوانیش لێرە مەوجودن کاک بابان عەبدولقادر و لەگەڵ کاک هێڤی ڕزگار کاری دەرهێنانەکان بۆ کردوم و چاویان ماچ دەکەم. دەستخۆشی بۆ هەمووانی کە هاوکاری بەڕێزتیان کردووە. کاری دەنگ لە چ ستۆدیۆیەک ئەکەیت و باس لە تەواوی ئەو سیدیەمان بۆ کە بزانین چەند بەرهەمە و کاری هۆنراوەکانت پشتت بە چ هۆنراوە بێژە یاخود شاعیرێک بەستووە و کێش زیاتر ئاوازی بۆ داناوی جیا لە خۆت جگە لەو ئاوازەی کە لە ڕاستیدا من لە زۆر ستۆدیۆ ئیشم کردووە. یەکەم بەرهەمم ساڵی 2006 تۆمار کرد لە هەولێر لای هونەرمەندی خۆشەویست کاک هێمن حسێن. ئەو کاری میوزیک و دابەشکردن و مشتەکانی بۆ کردوم گۆرانی ئەوە ئاوازەکەی خۆمە بەڵام تێکستەکەی دکتۆر هاوکارە چاوی مازەکەم گۆرانی دووهەمم ئاوازی هونەرمەندی خۆشەویست کاک دیاری قەرداغیە دەستخۆشی لێ دەکەم کارێکی زۆر جوانی بۆ کردووم کە یەکێکە لە شاکارە گۆرانیەکانی ناو سیدیەکەم تێکستەکەی لەلایەن هونەرمەندی خۆشەویست مامۆستا ئەکرەم ئەحمەدەوە نووسراوە. ئاوا گۆرانیشی تریشم ئاواز و هۆنراوەکەی هونەرمەندی خۆشەویست کاک دانیال تەنیا ئاکۆیە باقی تر گۆرانەکانی خۆمن. زۆر باشە. عەفو ستۆدیۆکانیش لە من لە ستۆدیۆی ڤین ئیشم کردووە لە ستۆدیۆی پیانۆ لەلایەن کاک کارزان کاملەوە ئیشم کردووە ستۆدیۆی تریش لە ستۆدیۆی سیمۆ لە ڕانیە لەلان لەگەڵ کاک سەرکار هیرانی ئیشم کردووە. زۆر باشە ئەوەندەی کە پێمان گەشتۆتەوە لە دەرەوەی کاروبار یاخود کاتی گۆرانی وتنەکان و پرۆڤەکانی ناو پرۆگرامی خۆشترین دەنگە لە کاتی قسەکردن و مامەڵەکردن لەگەڵ هاوڕەکان تاڵەن یەکێک بوو لە کەسە قسە خۆشەکان. مەجلیست خۆش کرد و زۆریش خۆشویست بوو لەناو هاوڕێکانتا بەڵام ئێستا ئەوەندەی بینم ڕزگار سەنگەسەرێکی زۆر جدیە. نا من حەز ڕاست دەکەم من لەگەڵ برادەران کۆمەڵێک ینی بە گوێرەی برادەران جاری وا هەیە برادەری وا یادەوەرێکی خۆشت هەیە معاناتی تەواوە نەبوو یاخود کێشەیەکی هەبوو نەمتوانی وەکو پێویست بەڵام ئەوەی کە بە عام من بۆ خۆم هینم کرد بێت لەگەڵ برادەران کۆمەڵە قسەی خۆش و ئەو شتانم کردو بەڵام من ئێستا باسێکی خۆش دەکەم ئەگەر کاتی بەرنامەکە هەبێت بەڵام من حەز دەکەم ناوی سەنگەسەر بۆ من نەبێتە ڕەمزێک من مادەم کوردم و بە کوردی قسە دەکەم بە کوردی گۆرانی دەڵێم ڕزگار کەسێکی کوردستانیە و من گۆرانی بۆ هەموو کوردستان دەڵێم ئەوە نەبێتە ڕەمزێک من خەڵکی ڕانیە بم یان خەڵکی سەنگەسەر بم یان خەڵکی شارێکی تر بم مادەم کوردم من کوردستان و خۆم بە کەسێکی کوردستانی دەزانم. زۆر باشە فەرموو. بەسەرهاتێکی خۆش لەسەر ئەو بابەتانەی کە لەگە برادەران دانیشتوین شەوێکیان من و کاک هێمن عارف و کاک کازم و وریا غەریب بووین برادەرێک سەعات چواری بەیانی تەلەفۆنی بۆ کردم سەعات چواری بەیانی وتی کاک ڕزگار چۆنی وتم سەرچاوم تەبعەن ژمارەکەم نەدەناسی وتی نەخەوتووی ئەویشتم نەوەڵەوە دانیشتوم وتی بۆ دانیشتی وتم وەڵا ئێوە دانیشتوونی دی لەگە برادەران دانیشتوون وتی وەڵای کاک ڕزگار هەندێک ڕەخنەم لە گۆرانیەکانت هەیە وتی کام وتم کام گۆرانی وتی جا کاکە هەموو گۆرانیەکانت گۆرانی زەکەریاوی مامۆستا مەزەری خالقی نەزمەدینی غوڵامی دەکتم کاکە تۆ گۆرانێکم بۆ دەستنیشان کە من تا ئەو هەفتەی ئەو گۆرانی بڵم تۆڵا دانێک بە کەیفی خۆت هەڵبژێرە چیت ئامادە کردووە منیش وتم بۆ خوا ئەو کابرا دەیهەوێت کاتەکەی خۆی بەسەر یعنی کاتەکەی خۆی بم بەسەر بەرێت وتم ئەو هەفتەیە گۆرانیشی فلیمی هایەن و ژوانیۆن هەبوو وتم ئەو گۆرانیم ئامادە کردووە وتی کام گۆرانی وتم ها گۆرانی دەڵێ ساران لار ژوانیۆن ئۆرکا دەبێت وتی وەراوەی ناڵی دەردەکرێت وتم ئەوە دەدایخەوە کەی مۆزوع ئەوە یەکێک بوو لە بەسەراتەکان. دەستەکانت خۆش بێ ئەڵێن هەر لەگەڵ هەر تەلەفۆنێکت بۆ هەر هاوڕێکە کە تەلەفۆنیان بۆ کرد ڕاستەخۆ نوکتێکی تازەشی بۆ گێڕیتەوە. وەڵاهی ئەو شتەم هەیە بەڵێ من بۆ خۆم دامی سەعات جەوم هەیە جەوم هەیە جا زۆر جاران ئینسانیش لەوانەیە لە کاتێکدا هین بێت لە کاتێکدا لەوانەیە وەکو پێویست تەواو نەبێت بەڵام من خۆم بێجەو ناکەم من لە شەڕی داعش بریندار بووم برادەرێک تەلەفۆنی بۆ کردم ئەرکتیارە ماوی وتم کاکە خۆ لە مەحشەرەوە تەلەفۆنە لەگەڵ ناکەم ئەی قابیلە ئێدا یەکێک لەو شتانێکە مەسەلەن لە منەوە دروست دەبێت بۆ بەرامبەرەکەم. هەمیشە دەم بە پێکەنین بیت گوێمان لەو بەرهەمە بێت کە ئاوازەکەی خۆتە و یەکێکە لە بەرهەمەکانی ناو سیدیەکەت. بەڵێ ئینشاڵڵا. فەرموو. سۆمای چاوە کانی منە ئەبێتە میوان شەوانە بڕوا بکە گرفتارم تا دەبینم ئەم چاوانە بڕوا بکە گرفتارم تا دەبینم. چاوانە. دڵم پێشکاش بە گیانی تۆ، خوێنم خەڵاتی ژیانێ. ڕێگەم بدە تەنیا جارێ ماچی بکەم لێوەکانێ. ڕێگەم بدە تەنیا جارێک ماچی بکەم لێوەکانێ. ئەی فریشتەی ناو خەیاڵم وەرە تێکەڵ بە ڕوحم بە بۆ ژوان بۆ خۆشەویستی تۆ هاوەڵ و میوانم بە ئەی فریشتەی ناو خەیاڵ وەرە تێکەڵ بە ڕوحم بە بۆ ژوان بۆ خۆشەویستی تۆ هاوەڵ و میوانم بە بێ ئۆقرەیە دڵی شێتم کەشتییەکە لەنگەر ناگرێ لەگەڵ خەمە کان تا دوێ بۆ ساتێکیش ئارام ناگرێ بێ ئۆقرەیە دڵی شێتم کەشتییەکە لەنگەر ناگرێ لەگەڵ خەمە کان تا دوێ بۆ ساتێکیش ئارام ناگرێ تۆ وەرە ناو سییەکانم لە ناو دڵما بمێنەوە فەرموو جەستەم پێشکەش بە تۆ بۆ ئەم عەشقە بیتوێینەوە سۆمای چاوە کانی منە ئەبێتە میوان شەوانە بڕوا بکە گرفتارم تا دەبینم ئەم چاوانە دڵم پێشکەش بە گیانی تۆ خوێنم خەڵاتی ژیانێ ڕێگەم بدە تەنیا جارێ ماچی بکەم لێوەکانێ ڕێگەم بدە تەنیا جارێ ماچی بکەم لێوەکانێ ڕێگەم بدە تەنیا جارێ ماچی بکەم لێوەکانێ ڕێگەم بدە تەنیا جارێ ماچی بەردەوام بیت دەنگت خۆش بێت لە کوێ نیشتەجێیت؟ من حەز دەکەم ئاماژەیەک بۆ بکەم من خەڵکی سەنگەسەرم ئێستا نزیکەی حەو ساڵێکە لە شاری ڕانی خۆشەویست نیشتەجێ بووم لە ڕانی نەجمیت. دەستەکانت خۆش و بەردەوامی بۆ کارە هونەریەکانت. جیاواز لە کاری هونەری چ کارێکی ترەکەی؟ ڕاستی من کارمەندم لە لیوای سێی پاسەوانی سنووری سلێمانی. بەردەوام بی دووبارە. غەیری ئەوەش دواتر کاری هونەریەکانم ئەنجام دەدەم. باشە جیا لە هونەری گۆرانی وتن بە چی ترەوە سەرقاڵی؟ وەکو ئاماژەم پێکرد ڕۆژانەش کۆمەڵێک ئیش و کاری خۆم هەیە لەگەڵ هاوڕێیانم دانیشتنێک یاخود کۆمەڵێک کاری جیاوازتر مەسەلەن غێری کاری نزامیەکەم و کاری هونەریەکەم وەستای دیکۆراتیشم دیکۆرەش دەبەستم. دەستەکانت خۆش بێت تا شارەزایەکی باشت هەیە. خۆشترین دەنگ و هەموو ئەو بەرنامانەی تر کە توانایەکی باشیان بە دەنگی تۆ بەخشی چیتر چیتری دا بە تۆ لە ڕووە هونەریەکەوە؟ لە ڕاستیدا من بوومە خاوەنی کۆمەڵێک ئازیز و خۆشەویست، بوومە خاوەنی کۆمەڵێک ئەو ئازیزانەی کە ئێستا دەتوانن دەتوانم وەکو پێویست کارێ بکەم و گوێم لێ بگرن. بوومە خاوەنی سیدیەک و لەوەشەوە وردە وردە اهتمام بۆ دەدەم کاری جوانتریش بکەم. بەردەوام بیت. ئەگەر پرۆگرامێکی تر هەبێت هەر تایبەت بێ بە دەنگ و گۆرانی وتن بەشداریەکەیتەوە؟ لە ڕاستیدا من بەشداریکردنەوەشم لە بەرنامەی خۆشترین دەنگ بە حەزی خۆم نەبوو، کۆمەڵێک هاوڕێم هاتن وەکو خۆم خۆم وەکو نوێنەرێک لەگەڵیان بووم، بەڵام بەداخەوە هیچیان لە بەرنامەکەی دەرنەچوون، ئەو بۆیە من وای لێکردم لە بەرنامەکەدا بەشداری بکەمەوە. بە دڵنیایەوە ناتوانم نەخێر، لەبەرئەوەی من لەو قۆناغە دەرچووم، ئەوە بۆ گەنجێکی سەرەتایی بێ باشترێکە. ڕاستە. بە هەر ڕزگار نەبێ با کەسێکی تریش هەبێت. زۆر باشە کەواتە جیاواز یان تایبەتمەند بۆی کە بەڕێزتان ئێستا وەکو هونەرمەند لێرە چاوپێکەوتنەکەن ئەمە پرسیارێکی فزوڵی بۆ حەزمان کرد بزانین لە چەندین پرۆگرامی ئەوە تایبەت بە دەگا بەشداریت کردوت مامزانین لە خۆشترین دەنگێکی تری شاگرد لە NRT ش نەبێت لەرجێکی تر بێ بەشداریەکەیتەوە گوێمان لە بەرهەمێکی تر ببێت یان باس لە مەقام بکەین کەمێک. ئیختیاری تۆیە. باشە شارەزایت لە جۆرەکانی مەقامە دواتریش یەینە سەر دیالێکتەکان. بە دڵنیاییەوە من وەکو شارەزابوونێکی ئەو تۆیم نییە لە مەقاماتدا بەڵام مەقامەکان دەناسم دەتوانم من مادەم بتوانم کاری ئاواز بکەم بۆ خۆم کەسێکی میوزیکژان بم دەتوانم مەقامەکان دەستنیشان پێت وایە دەنگت زۆر شیاوە بۆ مەقام؟ لە ڕاستیدا من ئینسان کە هەست هونەرمەندێک کە بتوانێت گۆرانی بڵێ دەبێت هەموو ستایلەکان تاقی بکاتەوە جا چ مەقامات بێت چ گەلۆ بێت چ حەیران بێت ئیتر دەبێت خۆ لەگەڵ هەموو خۆی لە قەرەی هەر هەموو ستایلەکان بدات. تا زانێت باشترینیان کامەیە بۆ دەنگی ئەو. باشە با گوێمان لە بەرهەمی ئایندە بێت ناوی چییە و بەرهەمی کێیە؟ ئەو بەرهەمەیان گۆرانی هونەرمەندی خۆشەویست مامۆستا مەزەری خالەقیە مەقامێکە مەقامەکەی بەسەر شاری سلێمانی خۆشەویستدایە دواتر دەبێتە بەستێکی خۆش. دەسەکانت خۆش فەرموو با گوێمان لێ بێ. لە گەردووناتا ڕەشەبای سلیمانی لە گەردووناتا ڕەشەبای سلیمانی. ئاخ لەسەر سنگتاوێیان تاشە بەردی ئاگری داخی ئاخ لە چاوتانا شاڵاوی با بە گوڕگوڕی ئاخ لە دڵتانا سەهۆڵ بەندانی ساپڵاغی لێتان لێتان نابینەوە لێتان نابینەوە لێتان نابینەوە لێتان لێتان نابینەوە. لە هەر لایەک یا لە کوێ بم لە هەندەران یاخودی بم تۆ تۆی دڵێت پێر ئەوینە بیرت لە دڵ زۆر بەدینە دەچمە هەورایاز لای هەوران هاوار دەکەم لای بەریان ئای کە بیری ژیان کە بیری یار کە بیری تۆ دەکەم جانا بیر دەکەم قوربان بیر دەکەم یاران بیر دەکەم. خۆشەویستی من لەگەڵ تۆ بەرهەمی زەوم و خەباتە وەک بەهاری کۆردەواری پڕ گوڵ و لافاوی سەختم جارێ بە کۆیۆڵ جارێ بە دێڵ یاد و بیری تۆ مەبەستە ئای کە بیری جای کە بیری یای کە بیری تۆ دەکەم جانا بیر دەکەم قوربان بیر دەکەم. هیوای سەربەستی و ئاوینم مەرهەمی زەوم و برینم ئەمن کوردم ڕاهاتووم دەمێ لە شاخ یا لە شار بم دەبێ بزانی ئازیز دەبێ ئەو ڕۆژە لە لات بم ئای بۆ ئەو ڕۆژە بۆ ئەو ڕۆژە یا بۆ ئەو ڕۆژە لە لات بم جانە لە لات بم یارە لە لات بم جانە لە لات بم یارە لە لات بم. دەستەکانت خۆش بێت ماندوو نەبیت یادەوریەکانت بیرهێناینەوە بە دەنگە خۆشەکەت بەردەوام بیت جوڵە هونەریەکان لە ڕانیەدا چۆنن؟ لە ڕاستیدا ئەوڕۆ لە هەموو شوێنێک هونەری وەستاوە. بەڵام وردوردە هاوڕێیان بە پێی توانە کار دەکەن. چەند گروپێکی میوزیکمان هەیە بەڵام بەداخەوە زۆر سستن، من لێرەوە پێیان دەڵێم وردە وردە ئاماژە بە کارەکانیان بدەن و کۆمەڵە کاری جوان بکەین، با ئێمە هەر ئاوا دانەنیشین. بارودۆخ ڕاستە بارودۆخ تەواو نییە، ئیمکانەتی وڵات هەم تەواو نییە، بەڵام ئێمە نابێت چاومان لە دەستی کەسەوە بێت، بتوانین بۆ خۆمان ئەوەی لە تواناماندا هەیە وەکو جاران بیخەینە گەڕ و وردەوردە کاری خۆمان بکەین. باشە پەیوەندیت لەگەڵ هونەرمەندانی ئەو ناوچەیەدا چۆنە؟ هەم ئەوێ هەم شارەکانی تر؟ لە ڕاستیدا من درێغیم نەکردو بە هیچ شتێک، لەگەڵ هەموو هونەرمەندەکان تێکەڵاویم هەیە، پەیوەندی تەلەفۆنیمان هەیە. یەکێک لەو ئازیز و خۆشەویستانە کە حەز دەکەم هەمیشە بە شانازیی بڵم کاک دیاری قەرەداغی زۆر زۆر پەیوەندیمان خۆشە لەگەڵ کاک شەهریار، لەگەڵ کاک کازم وریا غەریب، بگرە کاک سانا جەمال، کۆمەڵێک ئازیز و تری خۆشەویست ناتوانم لەو بەرنامەیەوە ناوی هەمووان بڵم بەیەکەوە، بەڵام پەیوەندیم باشە لەگەڵیان. دەسەکانت خۆش. لە ڕانیەش بە هەمان شێوە لەگەڵ هەموو هونەرمەندەکان، لەگەڵ هەموو میوزیکژەنەکان پەیوەندیمان خۆشە. باشە لە زۆربەی شارەکان شەپۆلێکی هونەری هەیە یاخود جوڵەیەکی هونەری هەیەش بریتە لە کۆبوونەوەی ئەو خەڵکە گشتێکێتە جێگا گشتیەکان و گوێگرتنیان لە دەنگی ئەو هونەرمەندانەی کە خۆیان پێیان خۆشە لە شوێنە تایبەتیەکاندا هیچ جۆرە کارێکی یاخود پرۆژێکی وات هەیە تۆ شەوانە؟ لە ڕاستیدا منیش بەرنامەی ئەوم هەیە لە زۆر کۆفیەکان تۆ بڵێ شەوانە ئاهەنگ دەکەم هەر لە ڕانیە لە شارەکانی تر؟ وەڵی بەس لە ڕانیە لەبەر ئەوەی بۆ من دوورە من خۆم داوامم وەکو ئاماژەم پێکرد داوامم پێەیە ئەو داوامە زۆر کاتەکانی هەموو لێ بەستم و ڕاستی زۆر جاران ئێستا بۆ ئەم بەرنمەیە قەول بۆ هەفتەی پێشووتر بێت بەڵام تەلەفۆنم بۆ کاک محەممەد عەبدول کرد و لەگەڵ کاک دیاری وتم بۆم تەعجیلی ئەوەی بکەنەوە کە تاکو دێمەوە لە دەوام. بەردەوامی بۆ دەنا بە تەئکید بەردەوام دەم زۆریش لە هاوڕێیانی خۆشەویست لە سلێمانی تەلەفۆنم بۆ دەکەن دەڵێن بەرنمەیەک پێمان خۆشە بەرنمەیەکمان لەگەڵدا کە بەڵام کاتەکەی من ئاوایە زۆر ناسکە. دەستەکانت خۆش بێت گەورە بووین بە هاتنتان دوا قسەی بەڕێزتان چییە؟ دووبارە دەستخۆشی بەرنامەکەت لێ دەکەم بەڵام من یەک شت زۆر زۆر بۆ من سوپرایزێکی گەورە بوو کە زۆر زۆر شتێکی خۆشحاڵیە من دوای 23 ساڵ توانیم هاوڕێیەکی خۆشەویست و کەسێکی کێ ئەو هاوڕێی کاک ڕزگار کە دوای 23 ساڵ بینیوێتی؟ ئێوارە باش و بەخێربێی مایکەکە لای کێ بۆی بتانی قسەمان بۆ بکەی؟ حەزەکەی هەر فەرموو وەرە لای کاک ڕزگارەوە عەفوم کە. زۆر بەخێر بێیت. زۆر بەخێر بیت. مایکەکە بەکار بێنە بزانین دوای 23 ساڵ چۆن. دوای 23 ساڵ تەمەن کە ئێمە لێک دابڕاین بە حوکمی ئەوەی کە ڕۆیشت ماڵیان ڕۆژ ئێمە ڕەفیق یەک گەڕەک بووین کوڕی یەک گەڕەک بووین بەڵام دیارە زروف و زەمەنەکە وا بوو ئەوان ڕۆشن بۆ شارێکی تر ئیتر ئێمە لە ڕێگای فەیسبوک و یەکترمان ناسیەوە کەی نزیکەی مانگێک دەبێت دوو بۆ بۆ دوو مانگیش دەچێت بەڵام دەرفەتەکە وا نەبوو من بە خزمەتی بگەمە تاکو وتم بەرنمەیەک دەکەم ئەو کاتە بە خۆشحاڵی باشە ناوی بەڕێزت عەفوم کە نەمزانی ناوت چیە مایکەکە وەرگرە زۆر سپاس بەخێر بێیت و ئێوارە باش ناوی بەڕێزتان؟ ناوم کارزانە. کاک کارزان زانیت کەم ئێوارە لێرە پرۆگرامی هەیە و هاتی بۆ لای وایە؟ بە تاکید لە ڕێگەی خۆیەوە ئاگاداری کردم پێشەوەی کە ئینگە ئیتر تەلەفۆن و فەیسبوک ئەوانە وەک کاک ڕزگار ئاماژەی پێدا نزیکەی یەک دوو مانگێک کە پەیوەندی هەیە بەڵام نەتبینیوە؟ نەمبینی بوو ئەمڕۆ ئەم ئێوارەیە سوپاس بۆ NRT کە بەڕاستی دوای 23 هەستت ساڵ چۆن بوو کە بینیتەوە؟ بە تاکید یعنی ناوترێ یعنی ئەوە ئەوە شتێک هاوڕێی نییە منداڵی. بتوانی دەری بڕیت بەڵام بە تاکید هەستێکی خۆش بوو یعنی بینینەوەی کاک ڕزگار یعنی لە بەرەو ڕوو لە ئاماژەی پیا لە بەرنامەکان و لە کاتەکانی ترا یەکتری بڵێ من بینی و معافو بە لە تەلەڤزیۆنەوانەوە بەڵام تر هیچی وەکۆ ڕووبەڕووە بە تاکید بە ئێوارە کە بینیم یعنی شتێکی زۆر سیر بوو بەڕاستی یعنی ئەوەی کاک ڕزگار من کە هەردووکمان تەمان هاوتەمەنین کە یعنی دەموچاومان. چۆن ئەڵێ گەشەمان وانە شتێکی سەیر و یعنی کە ئەوم بینیوە هەمی ئەویش بەڕاستی ئەو وەکو وتم من لە ڕێگەی شاشەکانەوە بینیمە بەڵام ئەو منی ئەو تۆی نەبینیوە. ڕاستە دەسەکان خۆش بێت بە هیوای بەردەوامیتان و بەردەوامیتان لە هاوڕێیەتە کاک ڕزگار گیان دەست خۆش بێ سپاس بۆ هاتنە دەمێوارەیە سوودمان بینی لە دەنگە شیرینەکەت گوێمان لە دوا بەرهەمی تۆ بێ تۆش هەر لە جێگەی خۆتا دانیشە و گوێ بگرە باشە سپاس بۆ هاتنت زۆر سپاس دەکەم بەڕاستی ئەوە گەورەترین موفاجە بوو بۆ من یعنی کە دوای 23 ساڵ تەمەن من ئەوەی کە ئەوڕۆ بینیم بەڕاستی سیناریۆیەک بوو لە فلیمی یوزارسیف کە بە خۆشەویسترین کەسم شاد بوومەوە بەڕاستی زۆر زۆر شانازی خۆشەویستت نەمری و تەمەن درێژ بێت. سپاس بۆ هاتنتان. سپاس بۆ ئالان و پێشەوا. بەخێراتنی تەواوی میوانەکانەکەم ماندوو نەبن لەگەڵمانا. هیوادارم وەکو من توانیبێتان چێژتان لە دەنگی کاک ڕزگار وەرگرتبێ. ئەم ئێوارەتان پێشکەش کرا. هەتا شەممە لە دەستپێکی هەفتەیەکی نوێدا پێتانەگەمەوە هیوادارم ئەو ڕۆژەی کە لێتان دابڕم تەمەن درێژ بن دڵخۆش بن تەندروست باش بن خواتان لەگەڵ. فەرموون کاک ڕزگار. کێش و هەوری لاملکە خۆم دەمدێنم خۆشمکە. کەومل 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 کەوملکە کێش و هەوری لاملکە خۆم دەمدێنم خۆشمکە. خاڵی لەسەر گۆناتە دایم دێڵم لالاتە خاڵی لەسەر ڕووماتی دایم دێڵم لایاتی کەومل کەومل کەوملکە کەومل کەومل کەوملکە. خرنە خرنەی بازنەکەی کونجەی پڕ لە پوڵەکەی میخەک بەند و گۆبارۆ لەناو چیژاندا سارۆ. خرنە خرنەی بازنەکەی کونجەی پڕ لە پوڵەکەی میخەک بەند و گۆبارۆ لەناو شیژاندا سارۆ. خاڵی لەسەر گۆناتە دایم دێڵم لالاتە خاڵی لەسەر ڕووماتی دایم دێڵم لایاتی کەومل کەومل کەوملکە کەومل کەومل کەوملکە. لا سەربان و لا بنبان لە کوچە و لە کۆڵان هەموو گەنجی لاوی بێ چاوەڕوانن کەومل بێ. لا سەربان و لا بنبان لەسەر کوچە و لە کۆڵان هەموو گەنجی و لاوی دێ چاوەڕوانن کەومل بێ. خاڵی لەسەر گۆناتە دایم دێڵم لالاتە خاڵی لەسەر ڕووماتی دایم دڵم لایاتی.